لێرە لەسەر ئەم دیوارە ئامەزادی دۆلاری بانکی ناوەندی تان پێڵە ئەم ڕۆ بانکی ناوەندی تاستری لە ڕووی کاش ئامەزادەکی باش بوو بەراورد بە هەفتەی پێشووتر باشتر ئالێرە بۆتان باسکەم بۆی دەرکێ پێنجشەمە 257 ملیۆن و 300 هەزار دۆلار مەزادی بانکی ناوەندی بوو کە لەو 257 12 ملیۆن و 700 هەزار دۆلاری بە شێوازی کاش بەرەوا 244 ملیۆن و 400 هەزار دۆلاریشی 500 هزار دلاریشی بنزیکی حواله بو حواله زورینه مزادی بانکی ناوندی فروشی دلاری بانکی ناوندی پکینه چونکه خواسته کی زور بو دلار بو کرینی کالاشمه کو هاورده ولا برابر حواله کرنوی دلار تا استګم هفته اش او هفته رابردو برابر دو هفته پیژسته کوی مزادی بانکی ناوندی کمی کردو دابزینی بخوبینی و هر چی سبار به های دینار و دلاره با ام بابت ام پی بلان بیانی تقریبا 149 650 600 بو یا حرکت 149 850 بو لسلیمانی ام برزون زبی دینار است به خوبینه به شکل پیوندی بو دو خصیاسی لبغدا گذره بیرمان نه چه سالک من ما و بو حال بجردنی انجمنی نونرانی عراق که برای لپایزی 2025 برای بچه پارلمانی کردستان نالم که 20 دی هم سال برای چه پارلمانی عراق هم سالکی ما بو الی است و تیر هزلان سیاسی کانی پیگنری حکومت اوانی لدروی حکومتن کەوتونەتە خۆ ئامادەکردن و کاری پۆپۆلیستی بۆ بەشێک شاهەزناکەن سوودانی سەرکەوتن بەدەستبێنێ لە بابەتی کۆنترۆڵکردنی بەهای دینارە یعنی وەکو فشارێک لە ڕووی شەقامە بەکاربێنە هەندێ جار هێزە سیاسیەکان خۆیان هەندێکیان کە قۆی مادی زۆر بەهێزیان هەیە و بانکی گەورەیان هەیە فشارێک لەسەر بازاری دۆلار دروستکرد بەشێکی پەیوەندی بە ڕێکارەکانی بانکی ناوەندی و ڕێکارەکانی بانکی ناوەندی ئەڵێ من دۆلارم زۆرە بەڵام موشتەریم کەمە دلاری زۆرم لە بەردەسایە کریاری دۆلارم کەمە بەو مانایی کریاری دۆلاری کەمە بەو ڕێکار و یاسا و ڕێسایانی کە خۆی ئێ بیفرۆشێ بۆ نە بازرگانی کاڵا و شمەکە هێناوە دیکۆمێنتەکانت بە فەرمی پێشکەشی بانکی ناوەندی یاخود بانکی بکە بۆ ئی دۆلار بە بەهای فەرمی دەستکەوێ بەڵام کاڵایکت هێناوە نەتهێناوە بۆ عێراق بەنا عێراق هێناوەتە دۆلار وەرناگری یاخود لە ئێرانەوە کاڵات هێناوە دۆلار وەرناگری چونکە سزای لەسرە هەروە بۆ دۆلاری کاشیش بە ماشیوە ئەڵێ هەر کەس گەشتە کامە سی وەرەقەی ئێمێ بە بەهای فەرمی بانکی ناوەندی بەڵام هەر کەس بێ داوای دۆلار کا پێی نەڵێ بۆچیمە بێگومان دۆلاری دەست ناکەوێ ناچار ڕوو بکاتەوە بازار بە کوێی گشتی تا ئێستێک دینار مەترسیەکی زۆر گەورەی لەسەر نییە بەڵام تارکۆتایی ئەم ساڵ بەهۆی ئەوەی تر سەکۆی ئەلکترۆنی بە تەواوەتی نامێنێ ئێستا تەنها لە 105 مامەڵەکانی بانکی ناوەندی سەکۆی ئەلکترۆنیە ئەگەری هەیە جاروبارێک دینار دابەزینێکی کەم بەخۆی بینێ بەڵام زۆر مەترسی نابێ ئەگەری هەیە ڕۆژێک 151-152 ئاسایی ببینێ بەڵام دڵنیابن دینار هێز و قوتەکەی هێشتا ماوە بۆ پەیوەندی نێوان ئەمریکا و حکوومەتی عێراقیش باسی حکوومەتەکەین هێشتا پەیوەندیەکی باشە و گرفتێک بۆ حکوومەت دروست ناکات